وەڵایی ئەم سارە بێ سەرەتایانە ئەم دزانە بۆ خۆیان هێناویانە ئەمە من وایە بینم شۆڕشێکە شۆڕشی گەنجان تێگەی گەنج ماڵی وێران بووە ئێستا من ئەوە نزیکی مانگ و مانگێک و 20 ڕۆژە ساری بارم بێ باشە مانگێک و 20 ڕۆژە لە ماڵەوە واتە لە جۆری مەلیکۆ شاینت پێ نییە نا کیان پێ کیای بار ئەوانە خۆی زەرێکیان لێ کاک بۆ ڕێگری لەوانە ئاکەن واتە تۆ بژێوی ژیان لەسەر ئۆتۆمبێل هەیە وەڵا بژێوی ژیانم لەسەر ئەو ئۆتۆمبێلانێ باشە پێ دوای چارەسەر چییە؟ وەڵا چارەسەر ئەوەیە وەرەقەیەکمان بۆ بکەن و ڕێگە پێدانێکمان بۆ بکەن و بینە سەر جادە. شەقامەکەتان گرتووە لە ئێستا ئەگەر وەڵامتان نەدەنەوە هەڵویستیاتان چییە بێ؟ وەڵی تر ئەمە شۆڕشێکە ئەمە شۆڕشی گەنجانە ئەبێ بێن بەدەم داواکاری ئەم گەنج و ڕەش و ڕووتەوە ئەوەی کە ئەم سارانی کڕی و هەمووی گەنجە ڕێگای لێگرتووە بڕۆ بۆ ئەوروپا ڕێگای لێگرێت کورە هەموو بە هەموو شێوازێ ڕێگری لە گەنج ئەگرێت. باشە لیژنەی ئەمنی سلێمانی ئەڵێ ئەم ئۆتۆمبێلانە بەرنە دەرەوەی کوردستان تۆ ئامادەی؟ ئەخە بۆ کوێی بەرین؟ ئەوان خۆیان لە دەرەوەی کوردستانەوە هێناویانە ئەی بۆ سەرەتا هێناویانە بۆ هەتاکو سارەکانیان ساغ بۆیە ڕێگریان لێ ناگرن ئێستا کە سارەکانیان ساغ بۆتەوە ڕێگریان لێکەن و باجەکەی بەم فەقیر وەژارانە ئەدەن.